ئێمە ئەمڕۆ دوو هونەرمەندی ترمان لایە. ئەو دوو هونەرمەندە دڵنیام زۆرینەتان بە ناوی خۆیانەوە بانگیان ناکەن، یان زۆر جار ناوی هونەریان بووەتە نازناوی خۆشیان. باشە لە نێو پڕۆگرامی بەرنامەی بەرنامە و چەندین دراما و بابەتی تر ئەمانە ناویان هەیە، ناوێکی دیارن، کەسانێکی دیارن. جا ئەمڕۆ گفتوگۆیان لەگەڵ ئەکەین، کۆمەڵێک بەسەرهاتی خۆش، قسەی خۆش. من پێم خۆشە پرسیاری جەژنانە و جەژنانە تەبعەن ئێستا من بۆ خۆیان پێم وابێت پێم وابێت هەندێکیان باپیریشن ئێستا، وانییە؟ جا باپیر بۆ کوڕەزا و کچەزا زۆر خۆشەویستە و جەژنانە و هەڵەیە ڕۆژانە جەژن لە ماڵی ئەوانە بێت، وانییە؟ جا ئەمڕۆ با بزانین ئەمڕۆ با بزانین ئەوان چۆن داخلی بەرنامەکە بن و لەگەڵمانە بانگیان کەین. بەڵێ. با بینەران زۆر نەیەڵینەوە، وانییە؟ وایە. تی نازانم مناقەشەشیانە لەگەڵ یەکا، نازانم مناقەشەی چیشیانە. ها تی فەرموون با خۆیان خۆیان بێن. زۆر زۆر بەخێر بێن. زۆر بەخێر بێن. پیرۆز بێت لە ئێوەش بەخێر بێت سەرچاو. کاکە زاهیر گیان زۆر بەخێر بێن. سڵاو ڕێزم بۆی هەیە. کاکە زاهیر گیان جەژنی پیرۆز بێت. بەخێر بێن ناخۆ کاک زاهیر گیان بەخێر بێیت. ها کوردەواریانە تەوقە و ئاخر گەڕان چۆن خۆشە وانیە؟ یاخوا بەخێر. باشش کرد کاتە تا ئێوە کە دانیشتن من گەرماو گەرم هەر نقڵی جەژنەکەش بگێڕم. دەستان خۆش بێ. ئەمە سوڵەی ترە بێ. خۆی ناخۆی کەیفی خۆتە بێ. حەز ئەکەی بۆ ماڵیشەوە؟ وەڵا ئەو حورمەتی بۆ دەبوو. سەلامی لێ تکای ئەکەم کەواتە گەر وا بووە بە دووپات بیبەیتەوە. هەردوو هونەرمەندی خۆشەویست کاک عەبدوڵا حەمە ساڵح وەروەها کاک زاهیر غەریب ئەمڕۆ میوانی بەرنامەی ڕۆژێکی نوێن. زۆر زۆر بەخێر بێن. ئێمە میوان نین، ماڵی میوان نین، ئێوە ماڵی خۆمانن. یاخوا بەخێر بێن. ماڵی خۆمانە. جەژنتان پیرۆز بێ. پیرۆز بێ ئیشەڵا. ئینجا زیاتر وەڵایی کاک عەبدوڵا من ئەمڕۆ هەر بە خاڵە عەبە بانگ دەکەم. ئێ تەبعەن هێ خۆ خاڵە عەبەیە. نییە؟ خاڵە عەبەیە. کاک زاهیر تۆ زیاتر بە چی؟ وەڵایی زالەش با دەکەن و. زالە؟ زالە. دە باشە یاخوا بەخێر بێن. کاک زاهیر لە خۆشەویستیا پێی ئەڵێن زالە. بێگومان هەمووی لە خۆشەویستیا. ئێمە بۆ نموونە کەسێک کە ناوی محەمەدە پێی ئەڵێ حەمە. یەکێک ناوی ئەحمەدە پێڵێ ئەحمەد خۆشەویستیە لە ناو کوردەواری خۆمان. هەر کاک زاهیر خۆشەویستە. تۆ پێمان بڵێن بەسەرهاتی با یەکسەر لەوەوە دەست پێ بکەین ئێستا گەرمترین باس و خواسی نێو مەجلیسی ئێمە لە کوردەواری خۆمانە کورە بەم جەژنە چییە؟ بە ڕای ئێوە چییە؟ وەڵڵاهی خواستەکان خەڵک کێشەی هەیە بۆ منە. بە تەئکید کێشە هەر هەیە هەموو کاتێ کێشە هەر هەیە هەموو کاتێ بەڵام حل کەمە ئیستا حلەکە کەمترە. یەعنی بۆ نمونە ئەگەر هەر خۆت وەک خۆت بچیت بۆ جەژنە پیرۆزە لە شوێنێ بەو مەرجەی دابنیشیت زیاتر چ باسێک ئەکەیتەوە حەزت وەڵای بە بەنزین دەست پێ ئەکەم. بە بەنزین. بە بەنزین دەست پێ ئەکەم. باسەکەشی گەرمە ها؟ ئەرە وەڵا بە بەنزین دەست پێ ئەکەم. کابڵا نەڵێ وەڵا بۆیە باسی بەنزینەکە بەس بەنزینی سەرف کردوە تا گەیشتوتە ماڵی ئێمە و پێی ناخۆش بووە. نا نا بەنزینم سەرف نەکردوە بەڵام نیە. ئیتر موشکیلەکە موشکیلەکە ئەوەی کە ئوتومبێلیشی نیە هەر باسێکە ئەڵێ تۆ بڵێ هەرزان بێ تۆ علاقە چی خۆ نیتەوە. کاکە زاهیر موشکیلە لای تۆ لای تۆ چی شتە؟ وەڵا ئێستا هەندێک کەس هەیە باسی نەخۆشی کرۆنا ئەکا ئەڵێ گوایە دروست بۆتەوە بەڵام ئەو پێم وابێ ئەو کۆتە زۆر هین نەبووە یانی چڕاوە ئەوە نەماوە بەڵام خەڵک خەڵک خۆی بە عام خەڵک خۆی بە عام پێویستە خۆپارێزی بکات ئەگەر هەر نەخۆشیش لە ئارا نەبێ یانی. توش بووی کاک زاهیر؟ من توش کۆرۆنا بووی؟ توش نەبووم. ئەی لەخوا بەزیاد بێ ئیشەڵڵا بە دووریش وەڵا من خێزانم خەریک بوو گیان بسپێرێ ئیتر بازار فەلاکەتە تا نەجاتی بوو. زۆر کەس بە قورسی ئەرە وەڵا بە قورسی گرتی وایە هەر بۆیە هەتا وای کرد کاری کاری کردە سەر من قسەیش ئەفەرمووی من وازم لە ئیشەکەیش هێنا ئیشمە کرد لە سەمەرا ئیتر بەهۆی ئەوە بەهۆی ئەوە وازم هێنا چونکە بەڕاستی گوناح بوو زۆر گوناح بوو قەت ئەوەم بەزەی پیا ناتوت. هەر بمێنن بۆ یەک ئیشەڵڵا تەمەن درێژ بن ئەوە بوو کە لە یەکی دوو ساڵی ڕابردوو بەداخەوە بینیمان تەنانەت کاری کردووە سەر جەژن خۆی لە خۆیا هەر گلەییمان ئەکرد ماون جەژن خەریکە کاڵ ئەبێتەوە ئەوەنەی تر کاڵی کردەوە. کاک زاهیر چکلێتەکەی خستە ئەم گیرفانەشەوە. کاک زاهیر توایەوە لە ملی ئێمە نییە. نا ناکرێت. لەسەر ئەو چکلێتانەی ئەو میوانانە چی لێ ئەکەن؟ ئێوە ئێمەتان هێناوە بۆ چی؟ بمانزانێ تەرمۆزێکمان هێنا. تەرمۆزێکمان هێنا. تەرمۆزێک سەوەڵی کاک زاهیر حەزەکەی لێرە دایبنە کاتێکە ئەگەر بەجێت هێشتی. دوای ماڵاوای بە فلیقەوەش بێی خۆ. فراوانە فراوانە ئەڵێی شیتان نەمۆ. نا تکایە ئێمە خەمی ئەوەمانە جلەکانت تێک نەچێت. دوانیشە هەڵگرتووە. دانەیەکی خۆشمی تیایە. دوانە هەڵگرتووە ئای خۆتە وەمزای لای ئێمە دوانە. فەقیر لە شوێنی تر جێژنی. وتم ئەوە بۆ کێ هەڵگرتووە. نا دوای ئەمە ئەچی. دوای ئەمە. جا خۆی پێم وابێ زۆر جار ئالی پیاوان کە ئەچن بۆ جەژنە پیرۆز ئەها نوقڵەکە ئەهێنن ئەیخەنە گرفانیانەوە دواتر دێنەوە یەک دنیا نوقڵ لە گرفانیانەیە بە دڵی مناڵانە. کێشەی شەواڵ ئەوە نەزانم هی پیاوان بە خوا وا دیارە بەسەر تا هاتووە چون لە بەیانیەوە کە بەرنامەمان دەست پێکردووە ئاری شەرواڵ وەکو پانتۆڵ نییە. ها؟ درەنگتر ئەتوێتەوە لە شەرواڵە. لە شەرواڵە درەنگتریش ئەتوێتەوە لە چاو خۆیان. تا ئێستا شتی واتان بەسەر هاتووە کاک زاهیر کاک. باشە جلی کوردی تۆزێ هەواکێشە. هەواکێشە. خۆی بە تایبەت شاڵ پێم وابێ فێنکتریشە نا؟ شاڵ وەڵایی شاڵ نازانم یانی تر نەریتە ئەگینا وەکو هەموو قوماشەکانی کە وایە نە فێنکە و نە هیچ یانی نە گەرمیش. هاتە هەر بیگری بە دەستەوە یا لەسەر تەپڵەکەکە دایبنێی باشترە. ئاخر ئینزارتان کردم وتیان ئەمە جلی کوردیە هۆر. زۆر باشە. لە ترسی ئەوە لەبەرم کردووە. باش جا باسی نوقڵ گێڕان و ئەوانەمان کرد جەژنەکان زۆر جار ئەبینین ئەمە هەر وەک جەژنانەیەکی لا هاتووە بەڵام وەک خۆتان نێوانتان چۆنە لەگەڵ ئەوەی کە جەژنانە بن بە کەسانێک کە دێن بۆ ماڵەوە مناڵان بێ نەوەکان بێت لەگەڵیان نێوانتان چۆنە هەر با لە جەنابتەوە دەست پێ بکەین نەوەت هەیە؟ ئای چۆنە کاک عەبە ئەی لە خوا بەزیا بێ چەند دانەت هەیە؟ دوان. لە خوا بەزیا بێ هەموو جەژنە پێم وابێ وەکو چاومان دوانن. ئەی خوا لێت نەسێ. وایە نەوە عەزیزە کاتاک دەستیان لە چاوی چاویان لە دەستی جەنابتەوە بزانن جەژنان جەژنانەکە ئەگات یان نە وایە؟ وەڵایی هینە جەژنە جەژنانە خۆی هەر شتێکی خۆشە یانی ئێمەش بە مناڵی زۆرمان حەز لێ کرد و کە وەرمانەگرت جا لەگەڵ گرانیەکە جەژنانەکەش زیای کردووە؟ کاک عەبە؟ زۆر مناقەشەی جەژنانە ناکەن. لەگەڵ گرانیەکە یا جەژنانەکە زیای کردووە؟ ئەی چۆن؟ وەڵڵا حەق وایە. کاک زاهیر تۆ حەزت لە چ خواردنێکە لە جەژنان؟ وەڵا عادەتەن بەیانیان بە تایبەتی بەیانیانی جەژن قەیسی و کشمیش خراپ نییە. خراپ نییە. خراپ نییە. حەتا ئەگەر بەم چلەی هاوینەیش بێ. بەم چلەی هاوینە. تۆزێکیش مزر بێ. ئا سەرو پێ بەڵام من هەموو ساڵێ مامۆستا بەڵام هەموو ساڵێ. ئا بەڵێ بەڵێ قەیسی خۆماڵی بێ نە قەیسیەکی ئەوە نا هین شیرن ئێستا چەقە بێ. ئەڵێی هینە ئەڵێی چکلێتە لە بازاڕا ئەوە نا قەیسیە خۆماڵیە ڕەسەنەکەی کە باشە ئەوەی ئەڵێ مزرەکە مزرەکە. ئەڵێن ئەوەی کە ئاوا خۆش باسی خواردن بکا خۆشیش ئەزانێ خواردن لێ بنێ. لێ ئەزانی کاک زاهیر؟ شتێکی لێ ئەزانم. چی چی زۆر باشی لە خواردن لێنانە؟ لە چیا زۆر باشی؟ وەڵایی خۆ. هێلکە و ڕۆن جوان لێ. هێلکە و ڕۆن جوان دەڕێ. لێت گەلەوە کاکە مسکێنەش ئەزانم. مسکێنەش ئەزانی. ئەی چۆن؟ ئەی وەڵایی باشە. ئەم بە حوکمی پێشمەرگایەتی هەنێ شتێ ئەیزانین مەسەلا کاک زاهیر تەبعەن ڕاست جگە لەوەی کە مەسەلا پێشمەرگەش بوو بە معادل دەست بە هین بوو مەسەلا نانی ئەکرد و خواردنی ئەکرد و هینی ئەکرد شارەزایی هەیە. ئەمڕۆ هونەرمەندی شتێ شارەزاین باش پەکمان ناکەوین. ئەی یاخوا هەمیشە پەکتان نەکەوێ. ئیشەڵڵا. ئێ بەسەرات بەسەراتی خۆش لە کاتی بەرنامەی بەرنامە لە کاتی کاری ترتان لە کاتی هاوڕێیەتیتان لە دەرەوە شتی خۆش بەسەرتانا هاتبێ یادگاریەک بێ ئەمڕۆ ئیتر جەژنانەیە و نامانەوێ هەر هیچ بە هیچ جۆرە جدی بین ئینا کاری ئێوە هونەری ئێوە باسی کەین بە دە ڕۆژ و بە دە بەرنامەی تریش تەواو نابێ. وەڵا شتمان زۆر زۆرە بەڵام ئیتر ئەبێ پیاو بیری بکەوێتەوە ئینجا با توانێ باسی بکا. هیچ شتێکی هاوبەشتان هەیە؟ ئەوەی کە بەسەرهاتێکی هاوبەش بێت؟ فەترێ بەیەکەوە بووین. شتێک بێ ئێستاش تەنانەت یەکە بینن حەز کەن باسی کەن. کاک زاهیر یەکێکە لە کوڕە هەرە ڕۆح سووکەکان، یەکێکە لەوانەی کە مزڕەحییە دایمەن خۆی ماندوو ئەکا لە پێناوی دەوروبەرەکەیا، یانی تا بڵێی مزڕەحیە تا بڵێی مەسەلا جوێ نەهاتە ماندوو بوون. بە عەکسی ئەمەوە ئێمە هەموومان تەمەنین بەڵام ئەوە لامان وریاتر و گورج و گوڵترە هەموو کاتێکیش مزاحی بوو هەموو کاتێکیش چاوی لەو بکە مقابلەکەی ئیسراحەت بکات و خۆی ماندوو بێت ئەوەی هەیە کاک زاهیر. من هەمیشە فەخر بە هاورێکانمەوە کەم بە تایبەتی ئەو کاکە عەبدوڵا بەبێ مەسەلەی بەرنامەی بەرنامە و ئەوانە ئێمە وەکو دوو هاوبیری چاک هەر لە تەمەنی خۆم یانی ئەو لە من گەورەترە زۆر نا. زۆر نا بەڵام پێی ناخۆشیشەوە زۆر ناخۆشە وەڵای کە زۆر بەڵام هەر بەڕاستی تەمەنێکی خۆشمان بەسەر بردووە تەمەن درێژ پیاوێکی پیاوێکی جوان پیاوێکی قسە خۆش بووە پیاوێک بووە لەگەڵ هەموو سەردەمەکانە زۆر بە جوانی لەگەڵ هەموو هاوڕێکانیا هەڵی کردووە یانی ئەوەیە خۆ گونجاندنێکی جوانی هەیە کاکە عەمە لە هەموو دەوروبەرەکانا. ئێوە بە حوکمی ئیش بەیەکەوە بوون بە هاوڕێ یا هەر پێشتریش؟ نا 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 پێشتریش یانی لە لە هەم لە گەڕەکە و گەڕەکە و هەم لە. مناڵی گەڕەکێ بوون. نا نا. تەقریبەن ئێمە سابونکەران و ئەمان مەڵکەنی. مەڵکەنی ئیتر تێکەڵاوییەکمان نەبووە زائیدەن ئیتر کە من ئاشنا بووم بە سەیرکردنی ئەو ئیشە هونەریانەی ئەمان ئیتر تێکەڵاویان تێکەڵاویان بووین. ئینجا. یانی لە نواندنی کاک عەبدوڵڵاوە حەزت لە. نا هەر بەبێ ئەوەش یانی ئیتر ئەمان یەکتریمان ئەبینی لە دوور و نزیک لە گەڕەکێکا بەڵام ئەو ئیشانەشم کە ئەبینی بەڕاستی ئیتر کار کاری ئەکردە سەر ئێمە بۆ ئەوەی کە زیاتر لێیان نزیک بینەوە ئەنجا خۆشبەختانە لە پێشمەرگایەتیشا هەر یەکتریمان بینیەوە و ژیانێکی ئەو سەردەمانەش هەر پێکەوە بووین. باش ئەم هەموو هاوڕێیەتیە دوور و درێژە لەخوا بەزیا بێ لە مناڵیا لە شاخ لە کاتی ئیش و کار هیچ یادگاریەکی هاوبەشی خۆشی ئا ئێستاتیان ئێمەش بێبەش نەکەن لە خۆشیەکەی وەڵا خۆ یادگاری هەر زۆر زۆرە بەڵام هەنێ یادگاری هەیە بڵێن مەسەلا بۆی گێڕانەوە نابێ مەسەلا هەنێ یادگاری هەیە بۆی گێڕانەوە ئەبێ هەر سادە و ساکارە هەرچی چۆنی بیگێڕیتەوە بەس لە زاری ئێوە خۆشترە بەخوا خاڵ عابد گیان ئێوە کە شتە گێڕنەوە ئێمە هەر هەر چۆنێ بێ بۆ ئێمە هەر جێگەی فەخر و شانازی نییەوە بێگومان بۆ ئێمە تایبەتە ئەتۆ با باسی ئەوە بکەین خاڵ عەبە لە بەرنامەی بەرنامەیە بەسەر تا بڕا ئەم نازناوە؟ بەڵێ ئەرە چۆن ئەو ناو چۆن بیرتان لەوە کردەوە پێ بڵێن خاڵ عەبە؟ نا من هەر دەقەکەی وا بوو؟ خۆم بڵێن بە نیسبەی خۆم و تاقانەم خاڵی مەجموعەی خەڵکی زۆر زۆرم. باشە. ئەوە هەر خاڵیان پێ وتم ئەوان. باشە. بەڵام ئیتر لە هینا ئاغا مەنگەی وت عەبدوڵا بەخێر بێیت یانی زۆری پێ ناخۆش بوو کە زۆری عەبدوڵا بەخێر بێیت سەیریشی ناکرد عەبدوڵا بەخێر بێیت. زۆری پێ ناخۆش بوو کە چووم ئیتر جاری وابوو خەڵک لە بازاڕا ئیدی مەیانوو یاڕەبی ماڵ ئاوا بێ بۆ ئیشێ کردووتانە هەموو چۆن ئەوی بە قورئان ژن برایەکم هەیە مەعدە لە ماڵی ئێمە کەوتووە ئەوی عەینەن تۆ وایە ڕۆیشتنەوەی نیە جا ئیتر ئە لەوە زیاتر خۆشەویست بۆ ئەو شەخسیەتە. وەڵا من ئاگام لێیە هەندێک ماڵی تریش ئەوانە بەکاری هێننەوە بە خاڵ و شتیان. ئا بەعزێکیان هەر بەعزێکیان کە خاڵیان ئەچێ ئەڵێن خاڵ عەبە بەخێر بێی. کاک زاهیر زالە بۆ تۆ چۆن یانی چۆن ئەم ناوە هاو ئەم هەر لە بەرنامەی بەرنامە بوو؟ وەڵا من ئەم زالەیە ڕێز و خۆشەویستیم بۆ کاک بەرزان بەرزانی قالەی خەڵک. سڵاو ڕێز و خۆشەویستیمان بۆ هەیە. هیوای تەندروستی باشی بۆ خوازم. ئەو یەکێک بوو لە هەر وەکو کاکە عەبە و برادەرەکانی ترم خۆشەویست هەم لە تەلەبایەتیا هەم لە پێشمەرگایەتیا هەم لە هونەرا کاکە بەرزان یانی تەقریبەن هاوتەمەنێکین دایمە پێکەوە بووین. کە لە دەریشەوە بوو ئیتر هەر ئەو ئەو ناوەی بەسەرا بڕی. جا بەڕاستی سەب بۆ ئەو خۆشی یەکێ لەو نوکتانە کە کاک بەرزان ڕۆژێکیان لە دەرەوە بووین لە گوندی یاخسەمەر وتی زالە وەرە وتم بەڵێ. وتی زالە ئەوە چییە؟ سوتفە ئەکا چوارشەممان خوشکت یە خۆ تۆ شەخس نیت چوارشەمان بێنە سەرت. سەردانێک. وتی ئەوە چیە ئەبینم هەر چوارشەمان یە بۆ لام ئەترسم بە تۆی بە پیری شەوکێڵ زانیوم. ئەوە ئیتر لێرەوە هەر ئەم ناوە ئیتر ئاوا هات لە بەرنامەی بەرنامەشا هەموو برادەران لە فەقەرەکانا زیاتر بەکاریان ئەهێنا. اسم اسم دەلەعە لە خۆشەویستیا پێ ئەڵێ. لە خۆشەویستیا. ئا لە خۆشەویستیا پێ. وایە ئەم ناوانە تەبعەن هەر ئەبێ خۆشەویستیەک لە پشتیەوە بێت کە ئاوا لە دڵ و لە یادی خەڵکا ئەمێنێتەوە کاتێک خەڵک بەو ناوانە بانگتان ئەکەن بەلاتانەوە وا خۆشترە یان ئەوەی کە هەر بە ناوی ئاسایی خۆتانەوە کاک عەبدوڵڵا کاک زاهیر چۆن خۆشترە هەستەکەن خەڵک لەگەڵتان نزیکترە؟ وەڵا هیچ خەڵک چۆنی پێ خۆشە با وا بانگمان کە. بێگومان خەڵکیش کە پێتان ئەڵێ لە خۆشەویستیە. خەڵک چۆنی پێ خۆشە با وا بانگمان کە. باشە خاڵە عەبە گیان بووکە بە بارەنێو کردووە؟ وەکو دراما. وەکو ئەخمیش ویستم لە دوو لاوە بۆی بچم. بەڵێ وەک دراما. ویستم بزانم خۆ کردووتەوە لەوەشەوە ئینجا بگەڕێینەوە بۆ ساڵی حەفتاکان. بووکە بە بارانێ بەڵێ حەفتاکان بوو. وابزانم یەکەم کارت لەوەوە دەستی پێ یەکەم کارم ئەوە بوو. چی بوو ئەوە ساڵی چەند بوو بالضبط؟ 72 بوو. 72. بەڵێ. چیرۆکەکە باسی چی بوو؟ چیرۆکەکە باسی باسی ویژدانی ئەکرد. پیاوێکی جەشعی بڵێین تاجیر کۆمەڵێ گەنمی کۆ کردبووە لە مەخزەنێکا منیش حەماڵ بووم لەوێ. باشە. پێش ئەوەی لافاوەکە بێ من گەنمەکەم گواستبووە شوێنێکی کە. کە لافاوەکە بوو خەمی دنیای لێ هات. کەوتەوەی ماڵی وێران بۆ ماڵی کاول بۆ مامۆستا عومەر عەلەمین دەورەکەیەتی منیش دەوری حەماڵەکەمەتی جا شتێکی خۆش بەسەر ئەو هینا هات لەو ئیشە هەموومان لە ستۆدیۆ بووین لە بەغا بە رەحمە بێ رەسوڵ گەردی ها بۆ ئەوێ مەرحەبای هەر هەموویانی کرد مەرحەبای منی نەکرد وتیان ئەمیش هونەرمەندە وتی وەڵڵاهی بە خۆم وایە عەمبارە وازانتی حەماڵم جلی حەماڵیم لەبەرا بوو دوایی وتیان بابە ئەویش هونەرمەندە ئەومانە یەکەم کارم بوو ئینجا کاری فەلسەفەی ئیشەکە ئەوە بوو کابرا جەشاعەتی هەبوو هەر حەزێ کرد گەنم کۆکاتەوە بۆ گرانی ئیتر کە من لام بردبوو. کەوت ماڵ وێرانی و یا بە سەری خۆیا مانە وتم بابە خەمت نەبێ من گواستوومەتەوە لە شوێنێکی ئەمینایە فەلسەفەکەی شتەکە ئەوە بوو باسەکە ئەوە. با کاک زاهیریش باسێکمان بۆ بکە جەنابت لە چیەوە هاتیتە بواری نواندنەوە؟ لە بواری نواندن من. لە چ ساڵێکەوە؟ بەڵێ ئەو خولیا و ئاواتە لە مێشکما هەبوو یانی وەک چۆن ئەڵێ مناڵێ حەزم لێ ئەکرد زیاتر ئەوانەی کە کاکە عەبۆ ئەوان ئەو وەختە ئەیان کرد و حاجی مەکی ڕەحمەتی ئەوانە تەئسیراتی لەسەر ئێمە هەبوو بەڵام ئێمە من لە مناڵیەوە ئەو خولیایەم هەبوو بەڵام زیاتر لە ناوەندیە لە خوێندنی ناوەندیە ئەو تەحقیقی یانی کەوتمە بواری ئیشکردنەوە لە تەحقیقی ئەو هیوایەتەی خۆمم کرد کەوتمە ئیشکردن لەگەڵیا تاکو بڵێن ناوەندیم تەواو کرد چوومە پەیمانگای هونەرە جوانەکان لە پەیمانگای هونەرە جوانەکان خۆشبەختانە یەکەم کاری هونەریم ئەفجینیا لە ئۆدیس بوو کە شانۆییەک بوو نووسینی وێردسی یۆنانی مامۆستا ئەحمەد سالار ئەو ئیخراجی کرد هەموو خوێندکارانی پەیمانگای هونەرە جوانەکان تیا بەشدار بوون ئەوە یەکێک بوو لە کارە هونەریەکانی سەرەتاییم کە بە شێوازێکی ئەکادیمی دەستمان پێکرد. باش بیری بەرنامەی بەرنامە ناکەن؟ بیری ئەکەین بەڵام. ئەو سوالەیە بۆیە لێوەمان کردایە. لێمەتان کردایە وانیە؟ وەڵا ئێمە بیری ئەکەین وەکو بینەر وانیە؟ بیری ئەکەین. هیوادارین. کارێکی باش بوو لە کاتی خۆیا بوو. شەڵا ڕۆژێک یەتەوە کە دیوێکی تری ئەو بەرنامە جوانە پێشکەش کرێتەوە بەڵام بۆ لەوەوە دەستم پێ کرد با بچینە مەکتەبەکەی میستەر کە زۆرترین بەسەرهات و بابەتی تیا بوو پەیامی پشت مەکتەبەکەی میستەر چی بوو کاک عەبدوڵا یانی پەیامەکە چی بوو لە چیە چوو لە پەرلەمانە چوو یان لە کۆبوونەوەی حزبەکانە چوو چی بوو؟ وازحە تۆ تۆ شتەکە بکەی بە کوڵکی منەوە وازحە پەیامەکەی وازحە. پەیامەکەتان گەیشت؟ وازحە بەڵێ بەڵێ. گەیشت؟ نا خۆ کۆمەڵگا وشیارە یانی خۆ نێ شتێت بە تەلمیح ئەوترێ خەڵک لێی تێگا. لە کوردواری ئەڵێ بکێ لەگەڵ تۆ وەڵا ئیتر میستەر خۆی کولفی کول بوو. وانیە؟ مەگەر ئیستا دەسەڵاتی نەبیت نا. باشە یەک شت کاک زاهیر کاک عەبدوڵا هەست ناکەن یانی زۆر پەیام و حیواڕی نێو بەرنامەی بەرنامە ئەگە 50 ساڵی تریش لێدرێتەوە سەیرەکە هەر بوو سەردەمەکان ئەڕوات یانی ئەو کاتە بیرتان لەو تازەگەریە کردۆتەوە یانی پێتان وابووە حیواڕەکان ئەو دەقانە ئەو بابەتانە هەر بۆ ئەو سەردەمە بوو یانەوە تا ئێستاش هەندێک بابەتی بەرنامەی بەرنامە هەیە لێ بدرێتەوە سەیرەکەی مەبەست لەم سەردەمەشە. خۆی ئیسالەت بڵێین ڕەسەنایەتی ڕەنگانەوەی معەدەلی هەیە. ڕاستە. ڕەنگانەوەی معەدەلی هەیە چونکە ئەسیلە هیچ شتێک هینی ناکا نایسڕێتەوە. جا بڵێین ئەو ئیسالەتەی کە لەو ئیشانە هەبووە هەتا هەتایە لە زاکیرەی ئینسانا ئەمێنێتەوانێ. یانی هەر ئەو جیلە نا جیلی داهاتوو مەسەلا. بێگومان. هەنێ شتێ کۆت یانی مەسەلا ئیسا هیچ شتێ چەخماخە و لانەوازان ئەسڕێتەوە؟ نا. نایسڕێتەوە. ڕاستە. بۆ؟ چونکە ڕیسالەی هینی لە پەیامی هەیە. پەیام بە معەدەلە. وایە ئیشەڵا هەر بمێنن بە بەردەوامی بینەری کاری جوانترتان بین جا لەگەڵمان ئەمێننەوە ئێوە بەڵام لەم بەشەیا با بچینە لای دەنگە خۆشەکەی کاک کاروان و هەروەها بەرهەمی ئەو بەرادەرە ژەنیارانە جا ئەگەڕێنەوە لای ئێوە درێژە بە گفتوگۆکەمان ئەدەین با لە ئێستایا کاک کاروان کاک کاروان خەیاڵە لای ئێمەیە؟ کاک کاروان ئەلو. وتم وەڵا کاک کاروان چوونەتە هەوای خۆیانەوە جارەوە زارە قسە لەسەر وتمان دێینە لای گۆرانیەکی جەنابت بەس بەخوا خەیاڵت لێرە نەبوو. کاتە با گوێمان لە بەرهەمێکتەوە بێ. با گوێمان لە بەرهەمێکی تر بێ ئیتر بزانین کاک زاهیر کاک قەی ئاکت کوڕە پێمان خۆشە ئێمە کاک بەختیاریش دوای هەر لەگەڵ جەنابیشا فەرموو. یەخوا دەنگت نەڕزێت دەست و پەنجەتان خۆش بێت گوێمان لێگرت زۆر چێژ بەخش بوو نێوانی ئێوە چۆنە لەگەڵ مۆسیقایا لەگەڵ گۆرانیە؟ کاک عەبدوڵڵا؟ بەڕاستی ئەو نەوعە میلۆدی و سەوتانە یەکێکن لەو گۆرانی و ڕەسەنایەتیانەی کورد کە تۆ هەست دەبزوێنێ و لەگەڵیا ئەژی. جا بەڕاستی من ژیام و چوومەوە بۆ سەردەمانێکی زووش کە لە ئێستا گەنجتر بووین. کاکە یادگاریت هەیە؟ بەڵێ. یادگاریت زینوو بووەتەوە لەگەڵ خۆشە یانی ئەوە نییە ئیتر ئەو باتەوە بۆ دنیایەکی. هیوادارین یادگاریەکە خۆش بووبێ. بەڵێ. کاک زاهیر تەوان ئێوە گۆرانیشتان وتووە ها لەناو بەرنامەی بەرنامەیە زۆرێک لە گۆرانی وانیە؟ وەکو گۆرانی و دەنگ نا بەڵام ئیتر. ئێمە کێشەمان لە دەنگ نییە ئێستا توانی هیچ شتێک بڵێی؟ نەوەڵا ناتوانم. هیچ مۆسیقاشت لەگەڵا بۆ تەرتیبەکەی کاک زاهیر کاک عەبدوڵا. لە ستۆدیۆ ناوترێ ئەوە ئێستا لەو دەشتە وایان وت. بۆ؟ ناوترێ لە ستۆدیۆ. لە ستۆدیۆ ناوترێ لە دەشتە. بیانوەکەی. ئەبێ بە تەنیاش بی بنیا؟ بەڕاستی. گیان؟ ئەبێ بە تەنیاش بی لەو کاتانە؟ وەڵی من گۆرانی لە دڵی خۆما ئەڵێم بەڵام لەبەرئەوەی دەنگم ناخۆشە ناوێرم باش. گۆرانی کێ زیاتر لە دڵی خۆتا خۆم کەشف ناکەم. ئەخر ئێمە ئەبێ دادوەری بکەین بڵێین خۆشە کێ ناڵێ بە دڵی. منیان پێ وتم ناخۆشە زانم ناخۆش. کابڵا گۆرانی کێ لە دڵی خۆتا ئەڵێی تۆ؟ من ئینە دەنگم چونکە بڵێن قورسە و ئەمانە بە هی گۆرانی نییە. نا نا کە لە دڵی خۆتا گۆرانی یەک مەسەلەن چی هونەرمەندێک ئەڵێیتەوە حەزت لە چی هونەرمەندێک زیاترە؟ وەڵی بە عام گۆرانیە کوردیەکان ڕەسەنە کوردیەکان هەموویان خۆشن هەموویان ڕەسەنە کوردیەکان. شایستەی گوێ لێگرتنن. ئەی ئەم تازانە گوێ لێگرن؟ وەڵا با. ئەم تازانە هەنێکیان پێش پێگەیون شتی چاک ئەڵێن. شتی چاک. ئا هەنێکیان پێگەیون. خۆشت گوێی لێگری؟ گیان؟ کاک عەبدوڵڵا گوێیان لێگری؟ بە تەئکید چۆن ئەی خۆ. کاک زاهیر بە خۆشەویستی هاوسەرگیریت کرد؟ نا بەس خۆشمەوێ. بەس خۆشتەوێ. یەخوا هەر بمێنن بۆیە. وەڵایی وەڵامێکی ئەوەنە جوانی یامەوە نەیەش پرسیاری دواتر کەم. ئا ئەوەیە وەڵام ئا ئەوەیە. ئەها وەستانمی تەواو ئافەرین. ویستم بڵام ئادەی تۆزە باسی سەردەمی ئاشقایەتی خۆتمان بۆ بکە. یەخوا هەر زۆر جوان جوابی یامەوە. ئافەرین کاک زاهیر. ئیشەڵڵا کە لە ژیانا هەر بمێنن بۆ یەک. جا کاتێک باسی ئاری بەرنامەی بەرنامەی کرد لەگەڵ ئێوەیا و هەر یەکەتان باسی خۆتانتان کرد بەتایبەت کاک عەبدوڵڵا ئێمە زۆر جار من گەنجم منیوە بە تایبەت دانیشە لە یوتیوب search ئەکا ئەو بەرنامە کۆنانە لێیاتەوە سەیری ئەکات بڕواکەن ئێستاش لە دڵەوە لەگەڵیا پێیەکەنێ ئێوە خۆتان هیچ شتێکی ئاوا هەیە بە تایبەت دابنیشن بە تەنیا بێت لەگەڵ هاوڕێیانا بێت بەیەکەوە دابنیشن هەڵقەیەکی تایبەت بەشێکی تایبەت سەیر بکەنەوە؟ کاک عەبدوڵڵا یەکەم جار جوابم بەیتەوە جەنابت. ئێمە کە بڵێین لە بواری هونەرا مانوو نابین هیچ یانی ئەگەر بڵێین خەڵک تەقدیرمان بکا لەوەی کە مانوو بووین بۆیان کار بۆ خەڵکی ئەکەین یانی کار بۆ خۆمان ناکەین ئێمە تەنها مانوو بوونەکە بۆ خۆمانە ئەو کارانەی کە یەکەین خەڵکی پەسەندی ئەکا ئینجا ئەو کە ئێمە خەڵک ئەبینین مەشغوڵی ئەو کارانەی ئێمەیە و پێیان خۆشە ئێمە گەش شاگەشکەمان گرێ و لە خۆشیا نازانین چی بکەین. لەبەر ئەوە ڕەفزمان بۆ نەهاتۆتەوە هێشتا هەر قبوڵە هەر قبوڵە ئەو قبوڵە لای ئێمە گەورەیە. خۆت دائەنیشی لە ماڵەوە بە تایبەت سەیری کەیتەوە؟ خۆی دائیمەن هونەر بۆ خەڵکیە تۆ کە خەڵک okay داهاتێ مەعنایە تۆ سەرکەوتویت ئیتر پێویست ناکە مناقەشەی بکەیت بزانی ئایا سەرکەوتوی یا سەرکەوتوی خەڵک متابعە دەکا یا نایکا ئینجا ئێمە کە ئەبینین ڕەد فعلی خەڵکەکە بەو نەوعەیە هەموو کاتێ دەستخۆشیمان لێکەن ئەو دەستخۆشیە لە ئیشەکەمان خۆشترە لای ئێمە بێگومان یانی ئەوە کافیە بۆ ئێمە. ئەی کاک زاهیر جەنابت؟ وەڵا من ئەگەر سەیریشی بکەمەوە ئەمەوێ زیاتر بزانم چی کە بکەم باشتر لەوەی کە ئەیبینم ینی سەیری یەکەم بەڵام حەزەکەم دایمە سەیری ئەو ئیشانەی خۆم بکەم بۆی ئیشی باشتر بکەم بۆی هەموو ئیشێک یعنی تا. ئێمە لە بواری نواندنا کارەکەین ئەبێ سەیری هەموو شتێ بکەین بە بە سلبی و ئیجابیەکانیەوە بە هەموو نەوعێکیەوە چونکە ئێمە ئەتوانین ئیجابیاتەکەی زیاتر بکەین ئەگەر سلبیش بێ ئیجابی بکەین. چ کارێکت هەیە ئێستا خۆشحاڵ بی پڕ بە دڵ بڵێی باش بوو لەو ئیشەیا من بووم خۆشت بوێ لە دڵەوە؟ من بە شێوەیەکی گشتی بەرنامەی بەرنامە منی بە بینەران ناسانووە یەکێکە لە بەرنامەکان دوابەدوای ئەوە کۆمەڵێ ڕەمەزانیات و ئەوانە هەیە لە کورسات ئەوانەش هەر بۆ خۆی جێگایەکی گرتبێ حەزەکەم ئەگەر جەنابت هەی گەشتبێت بە بینەران و توانیبێتمان خەندە و خۆشی بخەینە سەر لێوانی خەڵک. جا ئەبێ سفرەی بەربانگ دابخەیت و سەیری ئەو بەرنامانە نەکەی؟ من بۆ خۆم ئەو کاتانە خۆشحاڵم و بەختەوەرم کە کاتێ بینەر چێژ لە ئیشەکانمان وەرەگرێ، خەندە خەندەیەک ئەخەینە سەر لێوانیان، ئەوانە بۆ ئێمە هەموو شتێکە. من بەش بە حاڵی خۆم هەموو بەرنامەکانی خۆم، هەموو ئیشەکانی خۆم پێ خۆشە و خۆشمەوێت، بەڵام ئیتر بەرنامەیە بۆ بەرنامەیە چکە جیاوازە. کاک عەبدوڵڵا با بام پرسیارە لە هەردووکتان بکەم، یانی ئەڵێ بۆ نمونە جگە لە دەق ئەکتەری بەرامبەر زۆر جار ئیلهامت پێ بەخشێ، یانی نواندن لەگەڵ ئەکتەری بەرامبەرا وا ئەکا تۆش نواندنەکە تەواو بچیتە نێو دەقەکەوە. ئەگەر نەبێ بەین یانی ئێوە بەرامبەر بە کێ زۆر مورتاحن کاتێک نواندن ئەکەن؟ کەسێکی دیاریکراو هەیە لەگەڵا هەستت بە ئارامی کردبێ لە کاتی نواندنا هەست بکەی تەواو حەقی دەقەکەت یاوە لەبەرئەوەی ئەو ئەوەنە جوان ئەدای کردووە هانی تۆش یاوە کە وابیت یان بە پێچەوانەوە تۆ ئەوەنە جوان ئەدات کردووە ئەو هۆکارێک بێت بۆی کە بەهۆی تۆوە نواندنەکەی جوان بکا؟ کەسێکی وا هەیە لە خەیاڵتانا نواندنتان کردبێ لەگەڵیا؟ یەکێ لە خوسڵەتەکانی کارکردنی ئێمە بەیەکەوە ئەو ئینسیجامەیە کە لە بەینمانا هەیە. ئنجا ئەدائی هەنێ لە هونەرمەندەکانی کە ئێمە کاریان لەگەڵا ئەکەین بڕوا بکە بڕوا بکە لە ئاستی مەتڵوبایە لە ئاستی پێویستایە چونکە جاری وایە تۆ ئەکەویتە هەڵەیەکەوە معالەجەی هەڵەکە بۆ ئەکا بە تایبەتی مەسەلا ستافەکەی ئێمە کە خۆ کۆمەڵێ خەڵکی کۆنین بەیەکەوە ئیشمان کردووە بۆ نزیکەی 50 ساڵ تێپەڕ دەبێ. لە زمنی ئەوانە بڵێین کاک مستەفا یەکێکە لەوانەی کە معالیجی زۆر شتە. سڵاو ڕێز و مەسەلا خۆشەویستی من. بڵێین هەنێ جار کە هەڵەیەک ئەکەین بڵێین یاخود من هەڵەیەک ئەکەم یاخود ئەو هەڵەیەک ئەکا کە معالەجەی ئەکەین بە دڵی هەردووکمانە معالەجەکە بۆ نمونە یانی ئەوە ڕەنبێکم چەند جاریش کەش باس کرابێ بەڵام هەتا باس کرێ تەبیعیە لە لانەوازانە لە چەخماخا بوو، لە چەخماخا چەترەکە بە حەیاتی نەکەوتبوو لە مەسرەحا، یەکەم جار بوو لە تەسویرەو لە تەلەفزیۆنا بکەوێت، وتی ئەو چەترە بۆ کەوتووە؟ ئەوتم تەڕە و سافە و لووسە و ئەخلیسکێ. ئەمە لە نەسا نەبوو لە هیچیشا نەبوو. دەرەچی یانی جار جار. وتی ئاخر چوزان خەریک بوو نییە هەڵە بڵێین جنێو بات و ئەم شتانە بڵێ خەتای تۆ بۆ چی و ئەمانە کە وام وت ئیتر ئەو یەکسەر معالەجەی کەی کرد وتی چوزانم یانی ها تۆ نەخستۆ طبیعیە. بۆ یەکتان سەندە. کاک عەبدوڵا من هاتم ئەو پرسیارە هەر لە هەردووکتان بکەم بە حوکمی ئەزموونی خۆتان لە بواری کۆمێدیایە زۆر جار لە ئیشی کۆمێدیایە ئەگەر ئەکتەر دەست کراوە بێت لە وتنی دەقەکانە لەوانەیە بۆی ئاسانتر بێت تا چەند ئەوەی کە خۆشی تەبعێکی قسە خۆشی هەبێ کاریگەری ئەکاتە سەر ئەوەی کە ئەگەر هەر شتێکیش بوو پەکی نەکەوێ هەر بە قسەکەی جەنابت ڕێک بۆی بسێنێتەوە. بەڵێ ئاخر ئێمە تەقریبەن ئەو کۆمەڵە هونەرمەندەی کە لەو کارانەی پێشوە کارمان کردووە ئیمتیدادی ئەو حاڵەتە بوو هاتووە ناو بەرنامەی بەرنامەی شەوانێ لە بەرنامەی بەرنامەشا هەنێ جار معالەجەی کۆمەڵە شتە کرا یانی ئەگەر هەڵەیە بکرا یەکسەر هەڵەکە عیلاجە کرا و بەبێ ئەوەی لەسەرمان بکە یانی جمهوریش هەستی پێ نەئەکرد کە ئەمە معالەجەیە یانی ئەو لەو ڕۆوە کە سەرکەوتن بەدەست هات. کاک زاهیر جەنابت چۆن باسی ئەکەیت ئەوەی کە خۆشت خۆش قسە بی حەزت لە قسە بێت ئینجا ئەو حەزە بهێنیتە بواری کۆمێدیاوە ئەمە تا چەند یارمەتی دەرت ئەبێ؟ بێگومان کاتێک کە تۆ دەقێک یەتە بەردەمت. بەخوا تۆ بە تەبعەت زۆر ئارام دیاری هەمیشە وا ئارامە کاک. هەمیشە ئارامە هەمیشە زاهیر. یەکێکە لە هەرە ئارامەکان. بەڵام لە نواندنا ئەیبینین ماشەڵا شتێکی ترە. ئاخە دەوە سەر ئەوە نیەنی سەرکەوتنی ئەی هەر ئەکتەرە. وایە. دەورە کاک جیا بەس خۆی هەر زۆر هادیە زۆر. بێگومان دەق دەق یەکێکە لە کاریگەریەکان لەسەر نواندن. کاتێک کە تۆ دەقێک سەیرەکەی ئەو دەقە تۆ هەستەکەی خۆتی تیا بینیتەوە لە یەکێ لە کەسایەتیەکانە. کاتێک کە تۆ خۆتی تیا ئەبینیتەوە سەیرەکەی بەرامبەرەکەش ئەو کەسەیە کە تۆ ئەتوانی ئیستیجابەیەکی خۆشی لەگەڵا بکەی بۆ تەمسیل ئەنجا ئەگەر دەقەکە تۆ بتوانی لاش بی لە دەقەکە بەڵام لە پێناوی خزمەتکردنی ئەو دەقەیە بە شێوازێکی جوان تۆ ئەتوانی خزمەت بە نواندنەکەت بکەی خزمەت بە بەرامبەرەکەت بکەی ئەویش هەمان شت لەبەرئەوە لەو کاتە تۆ ئەتوانی ئەو دەقانە ئەو تەمسیلانەی کە خۆت ئەتەوێت لە ناختا ئەو ئیبداعەی کە لە ناختایە ئەو توانایەی کە لە جەستە و حیوارتایە یانی ئەتوانی دەری بڕی. باش. باش یاخوا تەمەنتان هەزار ساڵ بێ. ئیشەڵا. تەمەن بەدەست خوایە بەڵام شتێک لە ناختانا گەر پێتان خۆش بێ. ئیشەڵا تەمەن درێژ ئیشەڵا هەر تەمەن درێژە بن. شتێک لە ناختانا گەر پێتان خۆش بێ تا لە ژیاندا بیکەن چییە؟ یانی ئەوەی لە خەیاڵی خاڵە عەبە و کاکە زالەیا هەبێ چییە؟ ئاخر دوو کەسین دوو کەسین لەوانەیە هەر یەکەمان شتێکمان لە خەیاڵا. منیش بۆیە ئەڵێم هەر کەتان شتێک بکەی. چی بوو کاک عەبدوڵڵا تۆ چییە؟ وەڵای من ئەوەنەی کە هەم بە تەمەنەکەمەوە بە عام حەز ئەکەم زۆربەی زۆری خەڵک لێم ڕازی بێ. خەڵک هەمووی لێتان ڕازیە دڵنیا بن. حەز ئەکەم یانی ئەوە حەزی خۆمە خولیای خۆمە و هەچ مانووبوونێکیش کە مانوو بووم لە پێناوی خەڵکە بە مانووبوونیشی نازانم. وایە کاتێک کە تۆ ئەبینیت خەڵک ئا ئەوە بە خۆشیەوە سەیری ئەکا هیلاکیت دەرەچێت وایە کاک بڕوا عەبدوڵڵا؟ بکە بڕوا بکە ئەگەر ئەو خۆشەویستیەی خەڵک نەبوایە ئیستا من بەم نەوعە ئیستا نەئەبووم. ئیشەڵڵا تەمەن درێژ بیت زۆر جار دوعایەک هەیە ئەڵێن ئاقیبەت بەخێر بیت خوا عومری بە عیزەتت پێ ببەخشێ ئیشەڵڵا بەو شێوەیە بە هەردووکتان. کاک زاهیر قسەی دڵی جەنابیشت بەتەمای چیت یان حەزەکەی ئیشەڵڵا لەم تەمەنە درێژە کە خوا پێت ئەبەخشێت چی بکەی تیایا؟ خەونت چیە؟ خەونم حەزەکەم ئیش بکەم بەڵام ئەو ئیشەی کە بتوانین خزمەتی پێ بگەیەنین چونکە هەموو ئیشێک پێم وابێ ناچێتە خانەی ئیشەوە ئەگەر ئیشێک نەچێتە خانەی خزمەتەوە ئەگەر ئیشێ جێگایەک داگیر نەکا لە زاکیرەی خەڵکا پێم وابێ نەکردنی باشترە بەڵام ئیتر ئەو ئیشانەشی کە ئێمە وەکو خۆم حەزی لێکەم حەزەکەم لە زیاتر لە بەرنامەی تەنزا ئیش کەم بەڵام بە نووسەرێکی باشەوە بە ستافێکی هونەری جوانەوە. کۆمیدیای جاد جدی وانیە؟ بەڵێ شتێکی جاد ئێستا من زۆر موعجیب بووم بەو شانۆگەریەی کە لەم ماوەی پێشوە دوا ڕۆژەکانی بابلۆ یەکێک بوو لەو کارانەی کەوا بەڕاستی ئەکادیمی کۆمیدیایەکی ئەکادیمی شێوازێکی جوان. ئێمە ئەتوانین ئەو ئەوە ئەکەوێتەوە سەر ئەو کەسەی کە تۆ چۆن بەکارێنێ ئەو موخریجە ئەو موخریجە چۆن ئەتوانێت دەقێکی وا بێنێ کە تۆ بەکار بێنێ بتوانی ئەو کارە بکەی. جا کاک زاهیر من کە گوێم لە قسەکانی جەنابتەوە بوو زۆر کەسێکی خاکی و متەوازعی یەعنی بەو هەموو ئەزموونەوە هێشتا ئەڵێی خۆم حەز ئەکەم دابنیشم سەیری ئیشەکانم بکەم بزانم بۆ نموونە لە کوێ ئەکرا باشتر بێت یان چی بکەم ئیشەڵڵا کە تەمەن درێژیش ئەبیت یەک دنیا کاری باش پێشکەش ئەکەی جا لەگەڵ ئەوەیا پێم خۆشە ئێستا باسی ئەوەشت کرد خەونت ئەوەیە خوا ئیشەڵڵا تەمەنێکت پێ ببەخشێ کاری بەسوودی تیا بکەی ئێستا لەم تەمەنی کارکردنەی خۆتا هەتاکو ئێستا ڕازیت لە ئیشەکانت حەز ئەکەیت بەوەی کە هەتاکو ئێستا هەنگاوت ناوە لەم ڕێگەیە؟ ئەوەیان لای من نیە لای لای بینەرە. لای بینەرە. ئێستا وەک خۆت ڕازیت؟ من وەکو لەوەی کە هاتیتە هونەرەوە ئەسڵەن ڕازیت؟ ئیشەکانی خۆم کەم تا زۆر خۆشەوێت خۆشمەوێن ئیتر ڕازی بوونەکەش ناڵێم هەر ئەکەوێتەوە لای بینەر. باش تۆ چی کاک عەبدوڵڵا ڕازیت لەوەی کە هاتیتە بواری هونەرەوە؟ پەشیمان نیت لەو ڕێگەی کە گرتە بەرت؟ پەشیمانی لە چی؟ تازە لە چی بڵێ ها؟ ئاخر نا نا لە چی یانی نازانم پەشیمان لە چی بم بەڵام یەک شت هەیە ملاحەزەیەکی سەهل و بەسیتم هەیە ئەویش ئەوەیە هونەری گەلان گەشتۆتە ئاستێکی زۆر پێشکەوتوو هونەری ئێمە هێشتا لەوانەیە هەر لە پێڕەوکا بێت هەر لە گاڵگۆڵشیا بێت یانی تەمەنا ئەکەم بۆ هونەر ئەوانەی کە لە بواری هونەرا ئیش ئەکەن زۆر لە خۆیان ڕازی نەبن. چونکە ئەو ڕازی بوونە نابێ ئەبێتە باعیسی ڕێگرتن لە بەر گەشەکردنیانە. هەر هەمیشە دائیمەن بە چاوی ئەوە سەیرکەن کە هێشتا ماویانە، هێشتا نزوجیان نەکردووە، هێشتا هەر ئەبێ پێبگەن. لە سەروو هەموویانەوە خۆم یەکەم کەس ئەو بەو نەوعە سەیرەکەم کە هەرچیەکم کردبێ هێشتا لە چاو هونەرا هەر هیچ نییە. هەر شتێکی زۆر متەوازع و بەسیتە. مەحاوەلەیە، مەحاوەلاتیشە و هێشتا نەچۆتە بابی ئەوەی کە گوایە. باش. لە خۆم ڕازی بووم. چەند خولەکێکتان هەیە بیرێ بکەنەوە یەکی بەسەراتێکی خۆشمان وەکو دوایین پەیامی خۆتان بۆ بگێڕنەوە ئیتر تۆ لە بەزمی قاقا بێ لە بەرنامەی بەرنامە بێ لە هەر کارێ بێ باشە بیرێکی لێ بکەنەوە تۆزێ بای کاتتان هەبێت. لەوانەیە وا ئەکرێ لە جەمعا بگێڕێتەوە. ئەوانە بێ کە باشە بە عەمەلی ناو خەڵک بێ بە عەمەلی ناو خەڵک بێ. با گوێ لە کاکە ڕیڤان بگرین بەرنامەیەکی ترمان پێشکەش کا گەر ئامادەن فەرموو کاکە ڕێڤین گیان فەرموو. وەرە کوانێ پەیمانت ئەمان کوانێی وای لە کوێ ئەمان کوانێی وای لە کوێ. بۆی دێنم بۆی دێنم بۆی دێنم بۆی دێنم بۆی دێنم لەو قورسایە بۆی دێنم لەو قورسایە هەر لێرە گیر ناکەوێ ئەچمە ئەو پەڕ دونیایە ئەچمە ئەو پەڕ دونیایە. دەست خۆش کاکە ڕێڤین گیان. پەنجەتان خۆش بێت لەگەڵمان ئەمێنیتەوە کاک ڕێڤین گیان ئیشەڵا لە بەشەکانی دیکە یادگاریەکە بیرتان نەکردەوە ئاری وتی بەخوا لە گۆرانیەکە خافڵ نەبووم. بەڕاستی تەلەبم هەیە لەگەڵ خاتوو سەحەر پرۆگرامی غەزەلمان هەبوو. بەردەوام شیعر و غەزەلمانە خوێندەوە ئەوانە منیش ئێستا حەزەکەم خاتوو سەحەر شیعرێ بخوێنێتەوە منیش نەیەکە لێ ئەوە بۆ دەرفەتێک ئیشەڵڵا بە تایبەت شتێکی وا سەحەر ئەوە کردی بە تەڵەب وەڵای بەخوا. چۆن لە بەیانیەوە بارزان جارێکی کەش تەڵەبم کرد لە بەرنامەیە نەیخوێندەوە. جارێکەش تەڵەبم کرد وتێ بۆ دەرفەتێکی بە چاوان بە چاوان ئاخر ئەم جارە زانی چێکەین ئێستا زۆر خۆشە بێ. هەر خەریکی پێشوەختە ئامادەکاریەکی هەر بۆ خەریکی کەین. کەمینن ئەوە ڕاستە کاکە کەمینیشیان بۆ نە داناوە. بەخوا کاکە کەمینمان بەسە کێنە نەکردی. دەنگدانەوە. نانا من نەیەکەم گەرمە و ئێستا تۆن خۆش دێتە دەرەوە. ئەخ تۆ ماشەڵڵا نەیەکەت هەمیشە ئامادەیە ئێستا شعر و غەزەلێک ئەڵێین پێکەوە. پارچە شعرێکی جوان بەیەکەوە حازرەکەن ئێستا ئێستا. دەست پێکەن. جا ئێستا با من یادگاریەکە لە کاک عەبدوڵڵا و کاک زاهیر وەرگرین فەقیرانە وەڵا لەم مادەم نەچێتەوە. پەلەی غەزەلەکەیەتی ئەوە نا من نا یادگار سەعات یادگاریەکەی لەگەڵ کاک جەرمە کاروان مادەم ئەو پەلەی غەزەلەکەیەتی. بەخوا ئیشەڵڵا حەتمەن ئەوە ئەگەر دەرفەت بوو بە چاوان. بەخوا لە منە جەژنی جەرمەوە لەبەر ئەوەی تۆ ڕەمەزانیشا غەزەلەکە ئەوە بڵێی. هاوڕێیان ئەڵێن نا وەعدت نا داوە ئەوە بەخوا ئەوە لە ڕۆژا وەعدە کات ئەوە نەما. وەعدە ئەوە وەعدە مۆبایلی پێیە. کەواتە منیش بە چاوان هیچم نەماوە. ئیشەڵڵا بەسەر چاو. منیش یادگاریم نەماوە. نا نابێ جا ئەوەندە مەرجە بە کاک جدی گوێت لەو مەرجە. گۆرانیە ئەگر من هاتم کاک زاهیر ئێمە کەوتی گۆرانیەک پێشتر کە کاک کاروان وتی کاروان وتی خەیاڵی تەنازول نەکرد. بردووم لەگەڵ گۆرانیەکە ڕۆشتم کاک عەبدوڵڵا ئەوەنە بە ئاخر نا جدی لەسەر گوێی حساب بکەم لێگرت داوەس. کاک عەبدوڵڵا باسی چی ئەکرد وا دیارە ئەڵێ ئێوە دانابەزین لە بەسەرهاتتان حسابەکەی هەیە؟ خۆمان و تەنازول سووری لە لەسەر هی خۆ لە حەقی ڕەئەکەی خۆمان خۆمان ناکەین. گوێم لێ بوو ئاوا تەنازول لە حەقی خۆمان ناکەین. تەنازول لە حەقی بەسەرچاو خۆیان ناکەن و بەسەرچاو. وەڵا من مناڵ بووم هەموو جارێک وەکو ئیستا بم کە بەرۆشتی وا لە سلێمانیا نەبوو بۆ بانگ باش. باوکم بە ڕەحمەت بێ زۆر زۆر متەدەین بوو زووتر ئەیناردم بۆی گوێ لە بانگ بگرم بۆی بێمەوانێ بڵێم بانگی فەرمووە جاری وا بوو ئەمزانی نزیکی بانگە بە پەلە ڕامەکردەوە من بانگی فەرمووە ئەو فێڵە لێ کردووە. نا ئاخر مناڵی کەمتر مناڵ، ئەتوانێ وایە، ڕاکا ڕاست. بڵێن هەرچەندە لەشی گورج و گوڵە بەڵام مەسافەی مزگەوتەکە و ماڵی ئێمە تۆزێ زۆر بوو ئیتر کە مەلاکەی ئەکەوتە ئەوەی بە تەمای بانگان و شتی وا، من ڕامەکردەمەوە تا ئەگەمە ماڵەوە بانگە فەرمووێ. تا ئەگاتە ماڵەوەی فەرموو، ڕاستە. هەموو جارێ ئەوی تر متمانە پێ ناکەم تۆ مەچۆ. کاک کاروان لەو حەقەی خۆ خۆش مەبە و وەڵا من سەحەر ئەوە شارەکە نەیەکەی حازر دۆزێتەوە کرد ئیشەڵا. ئەبێ پارچەش بەسەر چاوم بە چاوان چون ئەبێ کاک ناوبڕێکمان تێ، هەبێ نا تا من نابڕی بتوانم ناوێ. search ێک بکەم سەحەر گیان تۆ باشە. توانی مۆبایلەکەو بەکار بێنی ئێستا تا من زەینەکە لە کاک زاهیر وەرەگرم و ئا دەی ئەڵە دەی گۆگڵ یەک شعر. بەسەر کاک بەسەر زاهیر گیان چاوم. دەی بەڵێ. تۆش نەچووبێتی ناو گۆرانیەکەو بەسەراتەکەو بیر چووبێتەوە. ئاخر. هەموو ئەو گۆرانیانە بۆ خۆی زکرایاتی خۆشی تیایە هەموو گۆرانیەکان ئینجا لەو سەردەمانەشا کەسانێکی وەکو مەزەری خالقی و محەمەی ماملێ و عەلی مەردان و ئەوانەی کە ئێمە خۆمان زۆر حەزمان لێ کردووە وەختی خۆی ئەمانە بۆ خۆی دنیایەک لە میلۆدی ڕەسەنایەتی ئێستاش کە بە شێوازێکی جوان گوێ لێ بێتەوە پێم وابێ ئەو هەستە لەلا دروست دەبێتەوە. باشە ئێستا بەسەراتی خۆشی نێو بەرنامەی بەرنامە قاقا لە کاتی ئیشا شتێکی خۆش لێرە وەڵا من بەسەراتێکی مناڵی و جەژن. باشە یەڵا جەژنیش بێ. کاک عەبدوڵا تۆش بیرێکی بکەرەوە بە مناڵی جەژن بەسەراتی خۆشی تیا بوو. ئەی بە تاکید وایە بە تایبەتی نەکە لەوانەیە ئێستا لەوانەیە ئێستا زۆر لە مناڵی ئێستا هەندێ لەو بابەتانەی ئەوسا وەکو کورسی کورسی و ماین چەقەڵ ڕەنگە ئێستا ئەو کورسی کورسی بە شێوازێکی تر هاتبێ ئەو وەختە ئێمە بە شێوازێکی تر و بە کارەبایی نا بە دەست و ڕاکە ڕاکە و ئینجا ماین چەقەڵ و کۆمەڵێ لەو شتانەی کە لە مناڵییا تۆ تەمەتوعت پێوە کردووە حەزت لێ کردووە ئینجا من لە مناڵییا خوشکم لە من گەورەتر بوو لەگەڵ خوشکێکی کەمان کە بڵێین هاوڕێی ئەو بوو وەکو خوشک لە گەڕەکە ئیتر. بردیانم بۆ جەژنەکە، ئەڵێ جەژنەکە. جەژنەکە ئیتر چی لێیە، چەرخ و پەلەقی لێیە، کورسی کورسی و ماین چەقەڵ و ئەوانەی لێ گۆ ئەسپ و عەرەبانە و. وەڵا ئەوان بۆ خۆیان وتیان سواری کورسی کورسی ئەبین، ئەوان هین سواری چەرخ و پەلەق ئەبن. ئەوان دوانن. وەکو زیاتر ئەوانەی کە چەرخ و پەلەقیان ئەکرد زیاتر کچانیان کرد ئا منیان خستە ناوەڕاستەوە بۆ خۆیان ئەچوون بۆ ئاسمان لەم سەر بۆ سەر لەم سەر بۆ سەر کە عەیب نەبێ پێڵێن گۆت کە گۆتیان لێگەیە من لە ناوە زیڕم کرد ئەمگوت خوا دادە وا مەکە ئەیگوت تۆ هەقت نەبێت تۆ دانیشە دانیشە خۆ تۆ ناکەوی ئەم واخە دە گۆت مێن ئەجا با ئەم وا مەکەن گۆت مێن ئەو زیاترەی وەڵا خۆشبەختانە کە لەوە بووین کابرا هات وتی ئەوە تەواو بوو وتم ئۆخ تەواوبوونەکە خۆشی تەواو بوو ئا ئیتر من ئیسراحەتم ئەوان لەو پەری چێژ و خۆشی خۆیانا بوون گۆتیان ناو لەم تۆ خواخوا بوو تەواو وەڵا منیش خواخوا. ئیتر ببڕا ببڕا لەگەڵیان بچیت. ئەو یاریە ترسناکانە. ئیتر ببڕا ببڕا لەگەڵیان بچی ها. بەڵێ. ئیتر ئەڵێم جارێکی تر لەگەڵیان نەچوویت. نا نا نەچوومەوە نەموێرا بۆ ئەوە بەڵام بۆ خۆم بۆ شتەکانی کە ئەچووم. ئیتر هەندێ شتی کەش هەبوو لەوانەی کە ئێستا خەڵک لەوە چێ لە زاکیرەی زۆر لەوانە هەر مابێتەوە یا لەوانەیە ئێستا باسی حەلاوە تەیب و حێل و گوڵاو و کۆمەڵێک شت هەیە لە جەژنا هەبوو کاکە عەبە ڕەنگە ئێستا خەڵک ئەو شتانە نەشزانێ چییە ئەوانە کۆمەڵێک شت بوون کە مناڵانی ئەو وەختە چێژی تایبەتیان لێ وەرەگرت. چی بوون ئەوانە کاک زاهیر؟ حێل و گوڵاو لەگەڵ. ئەمە چیان لێ کردن حێڵ و گوڵاو؟ حێل و گوڵاو هەبوو ئەکرا بە قامیشەکەوە لەگەڵ ئەو ئەوەی. خواردنی مناڵانە بوون. خواردنی مناڵانە بوون ڕەنگاوڕەنگ بوو. بە پارەی بەسیت دەکردراوە. حەزت دەکرد حەزت دەکرد بیخۆی بیبینی. وەکو عەنبەر وەرید؟ ئێ تەقریبەن وەکو. تەقریبەن بەڵام بە قامیشێکەوە کرا ئەلوان بوو. ئەوانە چێژی تایبەتی هەبوو لەو سەردەمانە بەڵام ئێستا ئەو ئێستا نەوعی تر هەیە شتی تر. وایە یەک دنیا شتی جیاواز هاتووە یەک دنیا شتی با بڵێن ڕەنگاوڕەنگ هاتووە بەڵام زۆرێک لە کەسەکان باسی کەن حەلاوە ئەڵێن تەیبە بوو تامی و وەکو شتانە نایەت کە حەلاوە جاران بووە. تەیبە بوو وەکو محەلەبی وا بوو ڕەنگاوڕەنگ بوو لەسەر سینی. ئەوە چیان پێ وت؟ سێ ڕەنگ بوو حەلاوە تەیب. وازانم ئێستاش هەیە. ئێستاش هەندێک کەس هەستەکەم ئەیفرۆشێت ئەیان خستە سەر کاغەزێک وانە؟ نا پارچە کاغەزێک ئەیان نایتێ. لەسەر چینی بوو قاژە کرا بە چەقۆ. لەسەر چینی قاژە کرا بەڵام کە ئەیان نایتە دەست پێما بێ خرایە سەر. بە قاپێکی فافۆنی پشکۆلە. جاران فافۆن بووە. ئەوە تخوا بە چی دروستیان ئەکرد کاک زاهیر؟ بەڵێ؟ بە چی دروستیان ئەکرد ئەوە؟ ئەوە بێگومان هەر بە ڕەنگ و بە شەکر و بە. کۆمەڵێ حەڵواچی زۆر شیر و ئەوانە ئیتر ئەوانە لێیان ئەزانی یانی ئەو ئەو سەردەمانە کاکە عەبدوڵا باشتر ئەزانێ کێ ئەوانەیان ئەکرد و. گەڕەکی ئەمە بەڵام بە تامیش بوو. بە تام بوو بە تایبەتی یانی. ئێمە ئەمڕۆ خۆشبەخت مەجموعەی بووین حەڵواچی لەلامان. زۆر چاک مەجموعەی حەڵواچی زۆر چاک لە گەڕەکی ئێمە بوو ڕاست. سابونکەران لەوانە حاجی حەمەمراو. بەڵێ. حاجی عەبەکە مەجموعەی خەڵک بوون کە حەڵوایان دروست ئەکرد سنعاتێ بوو نازانم لە کوێوە هاتبوو بەڵام جۆرەکانی حەڵواکان زۆر زۆر مەعقول بوو زۆر چاک بوو ئیستا ئەو تەقریبەن بڵێین بەو جۆرە تەڵەبی لەسەر نیە وەکو ئەو کاتە ئەو کاتە هەموو کەس مەسەلا بڵێین چکلێت هەر هەبووە بەڵام هەموو کەسێ ئەگەر تۆزێ ئیمکانیەتی هەبوایە لەو جۆرە حەڵوا و شتانە و گەزۆ و شتانەی ئەهێنا بۆ جەژنانە بۆ بۆ میوان. ئەها بۆ میوان؟ بەڵێ بۆ میوان ئینجا گەڕەکی ئێمە بڵێین سابونکەران بالاخص جادەی سابونکەران زۆربەی زۆری حەڵواچیەکان لەوێ بوون. جا پێم وابێ قوتوەکان کە یان هاورد دایانە شار تاکو میوان ئەهات وایە؟ بەڵێ. زۆر زۆر سپاستان ئەکەین هەر بمێنن ئیشەڵا.